کوچڕەی دەرونای کووازای سەیل کووا شایرەگان ئەری یادیان وە خەیرەی. ئەرێ خۆم خانە نشین، ئەرێ خۆم خانە نشین، ئازیزم بیاوان گەردە باوانم بیاوان گەردە. گەشتی ئەمڕۆمان بۆ شارێکە، شاری سروشتی جوان، شاری کەلتوور و فەرهەنگی جوان، شاری ڕۆشنبیران، شاری شانۆی سەر شەقام، شاری دەربەندیخان. ئەرێ ماڵە ماڵە و سەی باوانم جغما باڵیکە و ئەرێ ماڵە ماڵە و سەی باوانم جغما باڵیکە و ئەی حەیفە و وەڵاکە عازیزم شەو بە تەنیایی باوانم شەو بە تەنیایی. ئەرێ خۆم خانە نشین، وەلا خۆم خانە نشین، عازیزم بیاوان گەردەم باوانم بیاوان گەردەم. وەلا کەس خەوەر نەیرید عازیز کەس خەوەر نەیرید، باوانم وە سوز و دەردم عازیزم وە سوز و. سڵاوکی گەرمتان لەبێ فایزە خان، مامۆستا کۆچەر، ئەم کاتەتان باش. سپاس بۆ بەڕێزت. سپاس بۆ جەنابت. خۆش بی زۆر سپاس. لە فایزە خانەوە دەست پێکەین. فایزە خان وەکو ئەزانین ئێرە هورمزگیانی زەردەشتیان بووە کە ساڵانێک سەردەمانێکی زوو یەکێک بووە لە پێگە هەرە گرنگە گەورەکانی ئەم ناوچەیە بۆ زەردەشتیەکان کە لێرە شیعارە ئاینەکانی خۆیان سازداوە. ئەمەوێت یەکسەر بێمە ناو ئەو مەوزوعەوە بڵێم باسی ڕۆڵی ئافرەت بکەین لە دینی زەردەشتیان، پێگەی ئافرەت، هێزی ئافرەت، ڕۆڵی ئافرەت. زۆر سوپاست دەکەم. بە ناوی ئاهورای مەزنەوە بەخێراتنی هەمووتان ئەکەم بۆ هورمزگانی زەردەشتیان و بابەتێکی زۆر گرنگە بەڕاستی ژن پێگەیەکی زۆر زۆر گەورەی هەبووە لە ناو زەردەشتیانە خودی زەردەشت یەکێ بووە لەو کەسانەی کەوا هانی ژنی داوە بۆ ئەوەی دەورێکی سەرەکییان هەبێ. ژن هیچ موعاناتێکی نەبووە لە ناو ئایینی زەردەشتیا بۆ ئەوەی داوای مافی خۆی بکا، لەبەر ئەوەی هەموو مافەکانی فەراهەم کراوە و هەروەها دەستەبەر کراوە. بەڵگەش بۆ ئەمە چییە؟ هەڵکەوتن، دەرکەوتنی چەندین ژنی سەرکردە وەکوو خاتوو ئەپرانیک کە خوشکی یەزدەگورد بووە، مەندانەی خوشکی ئەستیاگ و هەروەها خا زێڕینەخانی ئامێدی کە یەکێک لەو سەرکردانە بوونە، ئەمانە بەرەنگاری ئەو هێزانە بوونەتەوە کەوا هەوڵیان داوە زەردەشتیەت لەناو لەناوبەرن و توانیویانە دەورێکی یاخود ڕۆڵێکی سەرەکی بنن و سەرکردەی پیاوان بکەن لەو هێرشانەی کەوا بەرامبەر بە هێزی داگیرکەر بردوویانە. کەواتە لەم قسانەوە یەک شتمان بۆ دەرەکەوێت ئەو حورمەت و ڕێزەی کە ئێستا لە کۆمەڵگەی کوردیا لە ئافرەت ئەگیرێ بە عام درێژکراوەی ئەو فەرهەنگەیە کە هاتووە هەرچەنە ئەگەر ئەفکارێکی توندوتیژی هەبێ بەرامبەر ئافرەتان کە کەمە لێرە و لەوێ ئەوە تەعمیم ناکرێت لەسەر خووڕەوشتی خەڵکی کورد ڕەنگە ئەوە هاوردە بێت لە دێر زەمانەوە لە چەند لایەک و لایەکەوە بۆ کۆمەڵگەی کوردەواری هاتبێت بڵاوبێتەوە بەڵام لە ئەسڵا ئەم درێژکراوەی حورمەتە کە لە ئافرەت و لە پێگەی ئافرەتە گیرە لە کوردەواریە پارێزراوە درێژکراوەی ئەوەیە. مامۆستا کۆچەر لە ڕووی مێژوویەوە بایەخ و گرنگی ئەم با بڵێین ئارشگایە ئەم مەعبەدەی زەردەشتیان لە کوایە لەم ناوچەیە؟ ئەم ئاتەشگایە لە سەردەمی ساسانیەکانە دروست کراوە، 227 پێش زاین بۆ 651 زاین لە سەڵتەنەتی سەڵتەنەت ساسانیەکانە، شوێنکەوتەی زۆری دانیشتوانی ئەو کات لەسەر بیروباوەڕی ئاینی زەردەشتی بوون. ئەم ئاتەشگایە یەکێک بووە لەو ئاتەشگا گەورانەی کە لەسەر ڕێگای تێسەفۆن شیس شارەزوور بووە. واتە بە بەردەوامی ئێرە قەرەباڵخی زۆر لەسەر بووە، زۆربەی ئەو خەڵکانەی کە لەسەر بیروباوەڕەکە بوون هاتنەتە ئێرە بۆ ڕێوڕەسمی گەڕانی ئاینەکە یاخود با بڵێین بۆ قبوڵبوونی نزاکانیان. لە هەمان کاتیشدا ئەم ئاتەشگایە لەسەر خاکی پارسیان و خاکی کوردەواری خۆمان با بڵێین تەنها ئاتەشگایەکە کە شوێنی حەوانەوەی تیایە بۆ ئەو گەشتیارانەی کە لە دوورەوە هاتوون. بەداخەوە لەگەڵ ئاتەشگایەدا شوێنەوارێکی تر هەبوو کە کەوتبووە بەشی با بڵێین تا ڕادەیەک سەروی ئاتەشگاکە لە لای باکوورەوە بناغەی پردێک بوو، شوێنەواری پردێک بوو کە بۆ ئەو گەشتیارانەی تاوەکو دەرباز بن بە ئاسانی لەسەر ڕووبارەکە و بێنە ئەم جێگایە، بەداخەوە ئەویان لەناو چوو نەماوەتەوە. و ئاتەشگایەکەش هەمیشە ڕۆڵی هەبووە لەو سەردەمەدا چونکە لە بەربەرەکانی ئەو جەنگانەی کە ڕووی داوە لەسەر بیروباوەڕی زەردەشتیەکان کە تا ڕادەیەک بیروباوەڕی ئاینی مەسیحیش دواتر دێتە سەر سنووری سەڵتەنەتی ساسانیەکان. یەینە سەر باسی مەسیحیەت فایزە خان، پەیڕەوانی دینی زەردەشتی لە دەربەنیخان و لەم ناوچەیە ماون؟ بەڵێ ئێمە ئیستا لە ڕێنیسانسێکی زەردەشتیانین، زەردەشتیان لە هەموو ناوچەکانی کوردستانەوە تەنانەت لە خوارووی عێراقیشەوە با بڵێین لە ناو خوشک و برا فەیلییەکانمانە و هەروەها تەنانەت لە نەجەفیش پەیوەندی بە ئێمەوە ئەکەن و و هەروەها ئێمە زەردەشتیمان هەیە تا ئێستا نەبۆتە کرسچیان نەبۆتە ئیسلام هەر بە زەردەشتیەت ماوەتەوە لە شاڵاوی ئەنفالەکانیشا یەکێک بوون لەو کەسانەی کەوا بەر شاڵاوی ئەنفالەکانیش کەوتوون و هەر بە هینیشە بە ناوی مەجوس ناوبراون یانی ئەمە بەڵگەیە بۆ ئەوەی کەوا بوونی زەردەشت لە سەر خاکی کوردستانە هەر ماوەتەوە وەکو ئێوە ئەزانن زەردەشت با بڵێین نەوەی ئەم خاکەیە بۆیە سێرەکەی با بڵێین ناوچەی هەورامانە و هەروەها گەرمیانە یاخود ئەمانە هەمووی شوێنی شوێنی پێگەیشتن بوون. مامۆستا کۆچەر لە دوا وشەتا کە باسی مەسیحیەتت کرد لەم ناوچەیە ئایا لەم ناوچەیە بوونی جووەکان و کریستیانەکان زۆر بوون کەم بوون چۆن پێکەوە ژیاون لەگەڵ ئیسلامەکانە لێرە بۆ تەقریبەن دیار نین ئێستا لە دەربەنی خان و ئەم دەوروبەرە؟ تا ساڵانێکی با بڵێین زۆر کۆنیش نا ئەو خێزانانە لە دەربەنی خان نەمابوونەوە لە جوولەکە لە مەسیحیەکان. ئەڵبەت با بڵێین ئاشتەوایی بەینی ئەو خێزانانە هەمیشە لە حیکایەتی زێڕینی ئەم شارەدا وەکوو خاڵێکی گەوهەری ماوەتەوە کە هەمیشە باسی لێوە دەکرێت چونکە من وەکوو خۆیشم تا ئێستا لەگەڵ کۆمەڵێکی زۆر لەو ماڵە مەسیحیانە کە لە دەربەنیخانە بوون لە کۆندا با بڵێین کۆنتاکتێکمان هەیە بە بەردەوامی هەمیشە لەناو ئەو یادگاری خۆشانە ئەژین کە لەم شارەدا ڕێزیان لێ گیراوە. چی دەربەنیخان وەکوو با بڵێین شوێنێک بووە کە ئاینی تیا بووە لە هەموو ئاینەکانی تیا کۆبووەتەوە، بەڵام لە بەینی ئاینەکاندا شەڕ، ڕق و ڕقەبەرایەتی نەبوو. زۆر زۆر سوپاس بۆ فایزە خان زۆر زۆر سوپاس بۆ مامۆستا کۆچەر خۆزیا کاتمان زۆر بووە زۆر زیاتر لەم مێژووە پرشنگدارەی ئێرەمان باس کردە زۆر سوپاس بۆ جەنابتان. لە گەشتەکە ئەمڕۆماندا بۆ دەربەنیخان زۆر زۆر بە گرنگمان زانی بینە خزمەت کاک ساڵح کە خزمەت دەمرێ سپاس. زۆر سپاس زۆر شارەزایە لە مێژووی شاری دەربەنیخان کاک ساڵح گیان با لێوە دەست پێ بکەین مێژووی دروستبوونی دەربەنیخان و هۆکاری دروستبوونی دەربەنیخان بۆ کەی ئەگەڕێتەوە ساڵی چەند و بۆچی دروست بوو؟ بەڵێ دەربەنیخان کەواشۆڕەکان هاتن ئەم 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 کێ بوون کەواشۆڕەکان؟ کەواشۆڕەکان پیاوی ئاغا و دەرەبەگ و ئەوانە بوون دژی قانونی ئەسڵاحی زەراعەت ئەو شاخەیان گرتبوو ئەجا بە بۆنەی بەنداوەکەشەوە مەجموعەیەکی زۆر لە جنوب و لە کریستیان و لە ئەنواع و ئەشکال ئەدیان و خەڵک هاتبوون لە ئەم بەنداوە ئیشیان ئەکرد. لەو کاتا کە ئەم شەڕە دروست بوو دێکێ ئێمە سووتا دێکێ مەتا لە بەرێت نەیدەکا سەرین پیر. کاتێ یەکەم جار دێک بووە. دێیەک ئەمە ئەرزی ئێمەیە ئەمە هەر بە ناوی باپیری منیش وەیە دەربەنی خان. هەر بە ناوی سەلیم و پیرکەوەیە. سا بڕۆ قەتای عەرز وەرگرە لە شارەوانی بە ناوی باپیری دوای شەڕەکە دوای شەڕەکە چی قەوما چی دروست بوو؟ کە دوای دوای شەڕەکە کە شەڕەکە دروست بوو سوپای عێراق جێشی عێراق هات ئێمە جێشمان نەبینی و بەڕاستی هەلیکۆپتەر هات ئێمە عەجباتیمان لێ هات تێکەی دەبابە هات مەتفەعی هات لێرە دایان بەست و ئەیانە بە تونێلەکەوە و بەم شاخەوە و کەواشۆڕەکان ڕایان کرد تێکەی کاکە کە ئەم شەڕە بوو ئەو خەڵکە کە هاتبوون لێرە ئیشیانە کرد و کرێکار بوون و ئەوانە بەو شێوە دە شەڕەکە دروست بوو خەڵکەکە ڕای کرد ماڵیان هەموو جێڵا ئەوسا شار لە کەمپی خوارەوە بوو لە کەمپی خوار یعنی ماڵەکان هاتبوون تا بەر ئەم باخانە ئێمە تا نزیکی دەربەنیخان وەکو تەوێڵە بیارە چۆن خانوو لەسەر خانوو ئاوا هەموو ماڵی کرێکار و ئەوانە بوون کە لەو بەنداوە ئیشیان نەکرد دکە ڕایان کرد ئەوەی بۆیان برا بۆیان برا ئەویان ئەوەی بۆیان نەبرا مەسەلەن جیایان هێشت تێگەی کاکە. ئێمەش کە هاتین کانێتومان ئاوان کردەوە، کانێتومان ئاوان کردەوە تاقە ماڵ ماڵی ئێمە بوو، هاتین گەڕەکی سەرا یەکەم ماڵ ئێمە ئاوامان کردەوە، تێگەی کاکە؟ دوای ئەوە ماڵ مستەفای کەریم ئاغا و ماڵ حەمەی قوێخا و ماڵی کاکە حەمە حەمەی غەفور حەمەی وەردە و ماناتنە چوادۆری ئێمە وەکو خزمەکانی ئێمەش تاقە ماڵە ماڵ سڵێمانی ناوقاس هاتنە باپیریشم لە سلێمانی و هاتۆتە ئێرە ناوی خاڵە عەبدە بوو. بازێکم کۆرا خاڵە عەبدە چۆن نایناس بابە ژنەکەی بە ناوی باجی شەمسەیە بەختیارە ڕزگارە باشە بەکرە حەمە هەمیان ئەناسین چۆن باشە یەکێک لە ڕووە پرشنگدارەکانی دەربەنی خان لە دێر زەمان و لە کۆنەوە ئەوەی کە بیستومانە تا ئێستا ڕۆ وەرزشوانەکەیەتی لەو لەو مێژووە توانی باسێکی وەرزشوان و وەرزشمان بۆ بکەی لێرە چۆن دروست و چۆن گەشەی سەن؟ بەڵێ کاتی خۆی مەسە ئێمە چاومان لە بیانەکان کرد وەکو ئەمەریکەکان بەڵێ لێرە هاتن مەسە تێنسیان یاری کاتە بوونی بەند دروستکردنی بەنداوەکە و بوونی بیانەکان هۆکار بوون بۆ بەڵێ بەڵێ دروستبوونی ئەم وەرزشانە لە بەڵێ مەسە تۆپێن و فوتبۆڵێن و تۆپقاڕێن و ئەمانە هەموو ئەوان ئێمە لەوانەوە وەرمان گرت ئیتر ئێمە کە تیپ و تیپی بچکۆلە بچکۆلە و ئەوانەمان دروست کرد وەکو هیک داکۆڵان و حساب و ئەوانە ترس خەڵکە ئەوانەی بەتەمە بوون هاتن سەرپەرشتی ئێمەیان کرد و ئێمەش پێمان خۆش بوو ئەوانە تۆش لەو کاتە وەرزشوان بووی؟ بە لەو کاتە وەرزشوانی دەقەم چوار یارمە کردم بۆ وەسەت. ئەی چۆنە ئێستا لە وەرزشوان ناچی یعنی بۆچی بۆچی ڕۆژ گەیشت بۆ بەردەوام نەبوویت؟ بەڵێ بەڵێ. ئیتر وەڵی قزەکە چەکە من هەم هەموو دەربەنیخان هەموو منە ناسێ هەموو دەربەنیخان ئەوەی بەسەر سەرەکە سلێمانی ئێستا ماوەیە مەجموعەیە ئاسایشی لێ بوون کاتی خۆی دەربەنیخانە بوون و ئێمەیان ناسی زەلامێکە تەسکەرەی پێ نەبووە ئەیانوت مەسەلەن ئەوی من خەڵکی دەربەنیخانم تەس دەربەنیخانی بووە ئەیانوت چۆن دەربەنیخانیت ئەوی دەربەنی ئەوی فڵان کەس ناسی وی تا ساڵح حەسەن ناسم ئەوی تۆ ئەوە لۆگۆکە بووە ئەوی دەربەنیخانیت وی تا ئەیناسم ئەی کابرای چۆنە کابراکی قەڵەوە ئایا ماڵیان لێ ئایا ئاوا و براکەی ئەوەیە و باوکی ئەوەیە ئەم وەرزشوانە ئەم تانجیە وای لێ بەڵێ بەڵێ ساحەی دوو گۆڵیتان هەبوو؟ ساحەی دوو گۆڵی ئەمە ساحەی تێنس ئەمە ئەمە ساحەی ئەم باخچەی کە لێین ساحەی دوو گۆڵی بووە. ئەو بینای سەر ئەحمەردانە ئەوە ئەوە ساحە بوو هەم بیلاردی لێ بوو هەم تێنسی لێ بوو بەڵام بیلارد من هەموو بەغا قوش بە قوشبنی بەڵەوم شارەزام ڕۆیشتوم یەک بیلارد نەبوو لە بەغا. لە دەربەنیخانا بیلار دەبوو. لێرە هەبوو بیلار. ئا یەکیان من زۆر جوان یاریم ئەکرد جەلالی فەقێ ئەحمەد زۆر جوان یاری ئەکرد فایەقی مەحموی سان ئەحمەد خوا عافی کا زۆر جوان یاری کرد کاک جەلال خوا عافی کا زۆر جوان یاری ئەکرد مەسەلەن بەکری خاڵە عەبدە خاڵم بەڵێ بەختیاری خاڵە عەبدە ئەمە حەمە لالە ئەمانە هەموویان ئەمە هەموویان جوان یاریان ئەکرد مەسەلەن قاهر ئەحمەد تێگەی زۆر کەس کاک محەممە هەبوو محەممە یوسف خەڵکی قڵادزێ بوو ئەویش زۆر جوان یاریە کرد زۆر زۆر یعنی نایاب یاریە کرد بۆ خوای کاک ساڵح گیان دانیشتن لەگەڵتا ئەمە نە بەتامە ئەمە نەخۆشە تاقەتت ناچێ ماشەڵا شارەزایەکی زۆر هەیە سەر شتێکی زۆر زۆر خۆشە جێڕیتەوە ئیتر بەخێر بن سەر چاو زۆر زۆر سپاسی جەناب دەکەین کە ئەم کاتە بۆ تەرخان کردین سپاس دەکەم کاتێکی خۆش زۆر زۆر سپاس. ئەونە ئەو هاتەوەوانم ئای بڕە بواران خوا ئای بڕە بواران ئەغا لە چەکمەی باوانم ئای شەڕە سواران خوا ئای شەڕە سواران ئەونە ئەو هاتە ناو داروان کەیلە ئەونە ئەو هاتە ناو داروان کەیلە دەسم نەڕەسیە باوانم ئای سەر بم لەو لەیلە خوا ئای سەر بم لەو لەیلە. ئەو دەستانە خۆشبێ کاک هونەر. زۆر سپاس. دەنگە نەڕزێ. دوایی یەینەوە خۆشمان گفتوگۆیەکەکەین بەس با لە پێشا لەگەڵ کاک حەسەن گفتوگۆیەک بە گشتی. کاک حەسەن گیان چۆنی؟ زۆر بەڕێزی تۆ خۆشبی سپاس دەکەم ژیت خۆشبی مەمنون. کاک حەسەن گیان حەزەکەم بە گشتی باسی بارودۆخ و ڕەوشی هونەرم بۆ بکەی لە ناو دەربەنی خان سەردەمە زێڕینەکانی هونەر لە دەربەنی خانە کەی بووە چۆن بووە چۆن سەری هەڵداوە و چۆن پێشکەوتووە؟ زۆر سپاس، زۆر بەخێرهاتنتان ئەکەین. زۆر سپاس. ئەڵبەتە گەر بە گشتی باسی دۆخی ڕۆشنبیریش بکەین پێش هەموو شتێ. دەربەنیخان مێژوویەکی زۆر پرشنگداری هەیە لە بواری ڕووناکبیریا لە ڕاستیا لە دروستبوونیوە تا ئێستا خەڵکانی جۆراوجۆری ڕووناکبیری تیا بووە هەر لە نووسەر و شاعیر و هەموو بڵێن کایە ڕۆشنبیریەکان وە لە مەجالی هونەریشا یان بواری هونەر با بڵێین هەر بە هەمان شێوە ڕوویەکی گەشی هەیە چونکە مێژووی هونەر لە دەربەنیخانە لە حەفتاکانەوە بڵێن ئەگەر باس لە شانۆ بکەین یا لە مۆسیقا بکەین شانۆ پێش مۆسیقا شانۆ یعنی بە شێوەیەک پێشکەوتووە کە لە کۆتاشتا کە لە ساڵی 2010 فستیڤاڵی شانۆی شەقامی نێودەوڵەتی بەدوای خۆیان هێنا. و سەردەمی هەشتاکان و نەوەدەکانیش بە تەئکید سەردەمێکی زێڕینی هونەری شانۆ و هونەر بە گشتی بووە هەم بواری مۆسیقاش. دەربەنیخان لەگەڵ گۆرانی و موزیکا وەزعی چۆنە؟ ئەوەنەی ئەبینم گەشەسەندنێکی زۆری بەخۆ بینیوە، گەنجان ئێستا زۆر خولیای موزیکن، بەتایبەتی نازانم سڕێک نهێنیەک هەیە گەنجان زۆریان حەز لە دەفە بە کوڕ و کچەوە گروپی گروپێکی جوانی دەفیشی تایە چۆنە ئەم ئەم ڕەوشە گەنج زۆر زیاتر لە هونەرەکانی تر خویاوەتە مۆسیقا. لە ڕاستیا وەکو کاک حەسەن ئاماژەی پێکرد دەربەندیخانە لە ساڵی حەفتاکانەوە جوڵەیەکی هونەری تیا بووە مۆسیقایش بێ بەش نەبووە لەو جوڵە هونەریە ئینجا ئەتوانم بڵێن سەنتەری چالاکی گەنجانی ڕۆڵێکی زۆر زۆر گەورەی هەبووە، حەزەکەم لێرەوە ئاماژەی پێ بەم، ڕۆڵێکی زۆر زۆر باشی هەبووە لە پێگەیاندنی کۆمەڵێک گەنج لە بواری مۆسیقا و دوایەوە چەند گروپێکی تری تیا بۆ چەند مامۆستایەکی بەڕێزی تریش هەبوو پێش من لێرە دەرسیان وتۆتەوە مامۆستا بوون بە شانازیەوە من یەکێک خۆم لە بەردەستی دانێک تا دوانیانە با بڵێن توانم دەرسم خوێندووە و ئیشیشمان کردووە لەو بوارە. گرنگ ئەوەیە دەربەنی خان هەر گەش بووە، هەر بە گەشی ئەمێنێتەوە. کلتور و فەرهەنگ و ڕۆشنبیری لە دەربەنیخانە کایەکی گرنگە لە پێکهاتەی ئەم کۆمەڵگایەی ناو دەربەنیخان، ئێمە بە یەک گۆرانی کاک هونەر کۆتایی بەم بڕگەیە دێنین. کاک هونەر گیان حەزەکەم گۆرانیەک. بەسەر چاو. ئاکچێ مەڕتۆ جاوفی خەیاوڵێنەکەی ئاکچێ مەڕتۆ جاوفی خەیاوڵێنەکەی ئەو بینەی بە ساوتە بە تاوڵینەکەی ئەو بینەی بە ساوتە بە تاوڵینەکەی میوە قاڕە قاوڕی بەرغوە و باوەڵی کجوە خەمزە و ناوەزی وڕوە و جایەڵی کجوە خەمزە و ناوەزی وڕوە و جایەڵی میوە قاڕە قاوڕی بەرغوە و کوڕەوە لەنجە هاوەلایی گۆڵن شۆڕەوە لەنجە هاوەلایی گۆڵن شۆڕەوە ئاکچێ مەڕتۆ جاوفی خەیاوڵێ نەکەی ئەو بەینەی بە ساوتە بە تاوڵی نەکەی ئەو بەینەی بە ساوتە بە تاوڵی نەکەی ئاکچێ مەڕتۆ جاوفی خەیاوڵێ نەکەی ئاکچێ مەڕتۆ جاوفی خەیاوڵێ نەکەی ئەو بەینەی بە ساوتە بە تاوڵی نەکەی ئەو بەینەی بە ساوتە بە تاوڵی نەکەی خسم بە یەزدان دەی جیهان داری پاک خسم بە یەزدان دەی جیهان داری پاک لەشی دەی داکەم دەی ئاز دێرم بە خاک ئاکچێ مەڕ تۆ جاوفی خەیاوڵێ نەکەی ئەو بەینەی بە ساوتە بە تاوڵی نەکەی. ئەمڕۆ گەشتەکەمان کردووە خوانەکە ماوە ئەنجا وابزانم خوانەکەشمان هەمووی خواردنی کوردەواریە مامۆستا کوێستان چۆنی باشی مامۆستا کوێستان بێجگەلەوەی کە مامۆستایە دەستی زۆر دەستڕەنگینە زۆر زۆر لە خواردنە دەستاوێکی زۆر زۆر خۆشی هەیە ئەنجا کوێستان خان ئەم هەموو شتە بەلەزەتە لەبەر چاومایە پێم بڵێ چیمان بۆ دروست ئەەکەی با بینەرانیش بە وردی بزانن کە چیمان بۆ دروستەکەی کەرەستەکانی چین. ئینشاڵا بەتەمام قەرەخەرمان لێنێ ساوەر و دوو زەڵاتەش بەنیازم بیکەم ئینشاڵا لەگەڵ کەڵەشێری کوردی و شۆربایش یانی بڵێن سوپێک. سوپەکە چیە بە چی حازرەکەی؟ بە شۆفان و گێزەر و قارچک و گۆشتی. زۆر تەندروستە سوپێکی شۆفانی تەندروست. قەرەخەرمانەکەش پشتە مەغزی تێکەین. واو. ساوارەکەش ئەمەش ساوارێکی سادە. منیش ئەم کلێنچکەیەم هێناوە لەگەڵ لەناو ئەم مەنجەڵە گڵە پیازی تێکەم سیری تێکەم تۆزێ قارچکی تێکەم تۆزێک گوێزەری تێکەم ئەتر ئالەم بابەتانەی کەمە ناوی و خەمە ناو فڕنەوە بۆ ماوەی دوو سەعات دوو سەعات و نیو تەقریبەن پێچێ لەگەڵ ساوەرەکایی دەست خۆش بێ. با دەست پێ بکەین. ئەی هاوار ئەی هاوار ئەی هاوار ئەی هاوار ئەی هاوار طبعا زۆر زۆر گەرمە لەبەر ئەوە پیشاوە پیشاوە ئەمە بخینە ئەم لاوە دەستمان بەجارێ سووتاوە ئەو دەستانە خۆش بێ زۆر بەلەزەت دیارە تەحەمولم نەماوە بۆی کە بزانم ئەمە چۆن دەرچووە زۆر زۆر خۆش دیارە خۆش بی سپاس دەست پێ بکەین من جارێ ئاوی کەڵەشێرەکە ئەڵێ شیفایە شیفا ئاوی کەڵەشێر کوێستان خان بەدەر لە مامۆستایەتی و ژیانی ڕۆژانەت بە چیەوە سەرقاڵی بە چیەوە مەشغوڵیت چالاکیەکانە چییە؟ وەڵا ناو بەناو لە فستیڤاڵەکانە دەست پێکەم یان بڵێم بەشداریەکەم وەکو خواردن دروستکردن و ئەو شتانە و خوشکردنی پەیجێکمێ بۆ خۆشم جار بەجار لە ڕێگەی ئەوە خواردن دروستەکەم شیرینی کێک بۆ خەڵک. واو بەڕاستی زۆر زۆر خۆشە قەرە خەرمانەکە ئەو قەرە خەرمانێکە من حەزەکەم ئەو تامی وای دەرچێ. زۆر جوان و بەسەری قوبەتان بێ ناوە زۆر خۆشە. ئێستا تاقیکەینەوە بزانین خواردنەکەی تۆش خۆشە. یان پەلی قەرە خەرمانەکە دەکات. جاشە چیمان خواردووە؟ تاعن ئەوە سیرەکە بوو کە تێمان کرد ها چۆن پیشاوە سیرەکە فلیقاوەتەوە سە تام و بۆنێک بڵاوی کردێتەوە پیایە تۆش بێ خۆزانە چۆنە. هەلا هەلا بووە. زۆر جوان بووە. ئەزا تامی کەیم بزانین تامی چیە. زۆر بەلەزەتە گیان تۆش بەدڵتە؟ دەست شان خۆش بێ ڕەڵا زۆر عافێت بێ هەردەم دەستە خۆش ئا سپاس بۆ ئەو چێکە زۆر جوانە زۆر سپاس. سە تۆ شێفی لە سە چەند مەیتێ؟ لە سە هەزار بەڕاستی زۆر خۆشە ساوارەکەشم خوارد شەربای شۆفانەکە کەڵەشێرەکە ساوارەکە قەرە خەرمانەکە ئەوانە هەمووی دوای ئەخۆم جارێ وردە وردە با ئێشتا ئیشتیاقم بۆ ئەمانە زۆر زۆرە گۆشەکەی کە کردمان زۆر زۆر جوان دەرچووە زۆر زۆر سپاسی ئەم میوانداری مامۆستا کوێستانەکەم یاخوا بەخێر بن خۆش بی سپاس مامۆستاکی دەست ڕەنجین لە خواردنا بەڕاستی شارەزا و وەستا و بەسەلیقەیە لە خواردن و لە چۆنێتی تامەکە بەس لێنان شەرت نییە تامەکەشی مهمە لەم ئێوارە خوانە خۆشەوە گەشتەکەی ئەمڕۆمان تاوا کرد ئەوە خوانەکەشمان تاوا کرد. دێینە کۆتایی بەرنامەی ئەمڕۆمان، تا گەشتی داهاتوو، تا خوانی داهاتوو هەر شاد و کامەران بن. فەرموو با بەردەوام بین ئێمە.